خوای گەورە و میهرەبان سڵاوتان لێبێ قوتابیانی خۆشەویست ئەوکاتتان باش وانەی ئەوڕۆمان لە بابەتی زیندەزانی پۆلی 12 بریتی دەبێت لە بەشی دووەم لە هەستە ئەندامەکان کەواتە هەستە ئەندامی دووەم وانەی وانەکەی تر باسمان لە گوێ کرد ئەمڕۆش ان شاء الله باس لە بینین دەکەن بینین بزانین چییە کە باس لە بینین دەکەین هەموومان دەزانین چاوەکان فرمانیان چییە؟ ناسینەوەیە، ناسینەوەی ڕۆشنایی و هەروەها گواستنەوەی ڕاگەیاندنەکانە بۆ ناوچەکانی دەماغ. کەواتە فرمانی چاو چییە؟ ناسینەوەی ڕۆشناییە، پاشان دەیگوازێتەوە بۆ ناوچە تایبەتمەندەکان لە دەماغ. بە شێوەیەکی گشتی چاوی مرۆڤ تەماشا دەکەینێ، چاوی مرۆڤ لە شێوەی تۆپێکی تۆپێکی کلۆرە پڕە لە شلە. ئا ئەو وێنەیەی کە دەیبینن قوتابیانی خۆش ئەمە پێکهاتەی چاوی مرۆڤە لە شێوەی چدایە لە شێوەی تۆپێکی کلۆرە پڕە لە شلە پێکهاتەکانی چاو ئێستا باسی لێوە دەکەین هەمان بەیەکەوە کار دەکەن کەواتە چاوی مرۆڤ پێکهاتەیەکە لە شێوەی تۆپێکدایە پڕە لە شلە کە شلەی ئاوی تێدایە کە چاو دەپارێزێت چاوی مرۆڤ دەپارێزێت بۆی بە جوانی ببینێتەوە کەواتە چاوی مرۆڤ گوتمان پێکهاتەیەکی شێوە تۆپێکی گۆییە پڕە لە شلە. هەموو پێکهاتەکانی چاو بەیەکەوە کار دەکەن بۆ ئەوەی تیشکی ڕۆشنایی لە چاو بێتە ژوورەوە و بخاتە سەر تۆڕە، لە تۆڕەش دەگوازێتەوە بۆ دەماغ لەوێندەرێ لێکدانەوەی بۆ دەکرێت. پێکهاتەکانی چاو بەشی یەکەم باس دەکەین ئەویش چمان هەیە کۆرنیە. بەشی یەکەمی چاو کە بریتیە لە کۆرنیە. بەڵێ قوتابیان بەشی یەکەم لە چاو باس لە کۆرنیە دەکەین بزانین کۆرنیە چیە کۆرنیە ئەو بەشەی پێشەوەیە کەواتە ئەمە کۆرنیە واتە سپێنەیە سپێنەی چاو دەتوانین بڵێین سپێنەی چاو سپێنەی چاو چینێکی ڕوون و تەنکە کە ڕۆشنایی پێدا تێپەڕ دەبێت بۆ چاوە کەواتە کۆرنیە چینێکی پارێزەری ڕوونە شەفافە دەکەوێتە پێشەوەی چاو ڕۆشنایی بۆ یەکەم جار ئەمە زۆر زۆر گرنگە قوتابیان ڕۆشنایی بۆ یەکەم جار پێیدا تێپەڕ دەبێت، کەواتە بۆ یەکەم جار ڕۆشنایی بە چینێکی پارێزەری ڕووندا تێپەڕ دەبێت بۆ چاو، پێی دەلێن کۆرنیە، بەشی پێشەوەی چاوە، چینێکی چ گۆتمان ڕوونە. دووەم بەش چ دێ؟ بیلبیلە دێت، کەواتە ئەمە ئەم سپیەی کە دەبینین ئەمە پێی دەلێن چ؟ کۆرنیە. دووەم بەش کە پێی دەلێن بیلبیلە، ئەمە بیلبیلەی چاوە قوتابیانی خۆشەویست، ئەم بیلبیلەیە ئێستا کە ئێمە دەیبینین ئەمە بیلبیلەیە، ئێستا ئەمە بیلبیلەی چاوە. وەکو دەنکە نیسکێک وایە وردە. بیلبیلە چیە؟ دەرچەیەکی بچووکە دەکەوێتە ناو ڕەنجێنە کە لە ڕێگەیەوە واتە لە ڕێگەی بیلبلەوە ڕۆشنایی دەگوازێتەوە بۆ بەشی ناوەوەی چاو دەگوازێتەوە بۆ بەشی ناوەوەی چاو دەرچەیەکە لە ناوەڕاستی ڕەنجێنەی چاودا هەیە کەواتە شوێنەکەی چیە؟ لە ناوەڕاستی ڕەنجێنەی چاودایە ئەمە لە ناوەڕاستی ڕەنجێنەی چاودا هەیە یعنی بۆ نمونە ئێستاکە ئەگەر بێت و ڕەنجێنەی چاو بۆ نمونە ئەمە چاوە بەو شێوەیە بۆ نمونە ئەمە ڕەنجێنەی چاوە ئەوەی ناوی دەبتە چ دەبتە بیلبیلە کەواتە ئەمە بیلبیلەیە ئەمەش دەبتە ڕەنجێنە ئەمە ڕەنجێنەی چاوە ئەمە ڕەنجێنەکەیە ئەم ئەوەی ناوەڕاستش پێ دەرێن چ پێ دەرێن بیلبیلە لە پشت کۆرنیە دەست دەگرێت بەسەری ئەو ڕووناکیەی کە دەچێتە چاوە کەواتە بیلبیلە دەرچەیەکی بچووکە دەکەوێتە ناوەڕاستی ڕەنجێنەوە، دەست بەسەر بڕی ئەو ڕۆشناییە دەگرێت کە دەچێتە بەشی ناوەوەی چاو. بیلبیلە بە ڕۆشنایی بەهێز تەسک دەبێتەوە و بە ڕۆشنایی کەم فراوان دەبێت. تەسکبوونەوە و فراوانبوونی بیلبیلە چی دەستی بەسەردا دەگرن؟ ماسولکەکانی ڕەنجێنە دەستی بەسەردا دەگرن. کەواتە ماسولکەکانی ڕەنجێنە دەست بەسەر تەسکبوونەوە و فراوانبوونی بیلبیلەدا دەگرن، ئەمەش کردارێکی خۆنەویستە. کەواتە بیلبیلە بە ڕۆشنایی بەهێز تەسک دەبێتەوە، ئێستا زۆر جار ئێمە دەبینین لەناکاو دەبینین کە کارەبا دەبڕێت دەبینین هەست دەکەین کە چاومان ئاوا فراوان دەبێت واتە بیلبیلە فراوان دەبێت بەڵام لەناکاو کە کارەبا دەگەڕێتەوە دەبینین چاومان بچوک دەبێتەوە واتە بیلبیلە بچوک دەبێت چونکە بیلبیلە لە ڕۆشنایی بەهێز بچوک دەبێتەوە لە ڕۆشنایی کەمیش فراوان دەبێتەوە هەموو ئەم خۆنەویستانە دەکەونە ژێر ئەو ماسولکانەی کە لە ڕەنجێنەدا هەن دەوری بیلبیلەکانیان داوە. تەسک دەبێتەوە، ئەم وەڵامدانەوەیش خۆنەویستە و ماسوکانی ڕەنجێنە دەستی بەسەردا دەگرن. بەڵێ، دێینە سەر ڕەنجێنە، بزانین ڕەنجێنە چییە؟ ڕەنجێنە یاخۆ ڕەشێنەی چاو، گلێنەی چاو، پێکهاتوویەکی ڕەندارە، ڕەنگدارە، دەوری بیلبیلەی دەدات کە دەکەوێتە پشتی کۆرنییەوە. واتە ڕەنجێنە لە ناو ڕەنجێنەی چمان هەیە؟ بیلبیلەمان هەیە، لە ڕێگەی ئەو بیلبیلەیەوە ڕۆشنایی پێدا تێپەڕ دەبێت. بەڵام ئەوەی گرینگە قوتابیان بزانین، ڕەنجێنە بە هیچ نەوعێکی ڕۆشنایی پێدا تێپەڕ نابێت. ئەدی چی پەیدا دەبێت؟ بیلبیلە کە دەکەوێتە ناو ڕەنجێنە دەکەوێتە ناو ڕەنجێنە ئەو کونە بچووکەی کە ناو ڕەنجێنەدا هەیە پێی دەڵێن بیبلە ئەو پەیدا دەبێت ئەگەر ناو ڕەنجێنە ڕۆشنایی پێدا تێپەڕ نابێت ماسوکانی ڕەنجێنە دەست بەسەر تەسکبوونەوە و فراوانکردنی بیلبیلەدا دەگرن وهروە ڕووناکی بە ڕەنجێنە تێپەڕ نابێت دێنە سەر بەشی چوارەمی چاو کە پێی دەڵێن هاوێنە واتە عەدەسە هاوێنە ئەگەر بێت و تەماشاکەین قوتابیان لە وێنەکەیدا ئەمە وێنەی هاوێنەکەیە واتە عەدەسە ئەم پێکهاتەیە پێکهاتەیەکی هەڵاوساوە، پێکهاتەیەکی کریستاڵی دوور و قۆقزە بەم شێوەیە دەکەوێتە بەشی پشتەوەی ڕەنجێنەوە، فرمانی ئەو تیشکە ڕۆشنایە کە لە بیلبیلە دێتە ژوورەوە. کۆی دەکاتەوە پاشان دەیشچێنتەوە بۆ سەر چێندرێ پاشان دەیشچێنتەوە بۆ سەر تۆڕە دەیگوازێتەوە بۆ سەر تۆڕە کەواتە فرمانی هاوێنە ئەو ڕۆشنایە کە لە ڕێگەی بیبلە دێتە بەشی ناوەوەی چاو فرمانەکەی تیشکەکانی ڕۆشنایی هەمووی کۆ دەکاتەوە پاشان دەیشچێنتەوە بۆ سەر تۆڕە ئەمە پێدرێن چ هاوێنە ئەوە بەشی چوارەم بوو بەشی پێنجەم کە زۆر زۆر گرینگ و هەستیارە بریتیە لە تۆڕە تۆڕە بەشی ناوەوەی چاوە قوتابیانی خۆشەویست تۆڕە بەشی ناوەوەی چاوە زۆر زۆر هەستیارە بۆ ڕۆشنایی چینی ناوەوەی چاوە ڕۆشنایی کاری تێدەکات واتە هەستیارە بۆ ڕۆشنایی بەوە دیار دەکرێتەوە کە ڕۆشنەوەرگەکانی تێدا هەیە بەڵێ قوتابیان لەناو تۆڕەدا دوو جۆر ڕۆشنەوەرگر هەیە کو باسمان کرد گۆتمان لە ئەندامی کۆرتی لە گوێی ناوەوە کە دەکەونە ناو لولپێچ میکانیکە وەرگرەکانمان هەیە کە پێدرێن مۆخانەکان بە هەمان شێوە چمان هەیە؟ هەستەوەرگرێکمان هەیە، کەواتە ڕۆشنەوەرگرێکمان هەیە کە هەستیارە بۆ ڵامدانەوەی ڕۆشنایی، دەکەوتە کوێن دەرێ دەکەوێتە ناو تۆڕە. دوو جۆرە ڕۆشنەوەرگرمان هەیە، یەکیان خانە قوسەچەکان، یەکیان خانە چلکەیەکان. ئێستا باس لە خانە قوسچەکەکان و خانە قوسەچەکانیش دەکەین. خانە چلکەیەکان و خانە قوسەچەکان دەکەونە سەر تۆڕە و و هەستیارن بۆ ڕۆشنایی. بەشی شەشەم باس لە پێکهاتەکانی چاو دەکەین ئەویش بریتیە لە بینینە دەمار. بینینە دەمار قوتابیانی خۆشەویست دەکەونە پشت تۆڕەوە کەواتە ڕاستەخۆ بە تۆڕەوە بەندن. ئەو ڕاگەیاندنانەی کە لە چاوەوە دێنە ژوورەوە دەکەونە سەر تۆڕە. تۆڕە لە ڕێگەی بینینە دەمارەوە دەیگوازێتەوە بۆ چێ دەرێ؟ بۆ پشتە پل لە توێکڵی مێشک. کەواتە ئەمە باس لە بینینی دەمار، ئەمە زۆر زۆر گرنگە قوتابیان. بینینی دەمار ملیۆنان تەوەرەی دەمارەخانە پێکهاتووە. بینینی دەمار لە ملیۆنان تەوەرەی دەمارەخانە پێکهاتووە. فرمانیان گواستنەوەی وریاکەرەوەکانە بۆ چەند درێ؟ بۆ پشتە پل لە توێکڵی مێشک. تەوەرەی ئەو دەمارەخانانە کە لە چاوەوە دەردەچن بینینی دەمارێک پێکدێنن. ئەمە زۆر زۆر گرنگە. کەواتە بینینی دەمار لە تەوەرەی دەمارەخانەکان پێکهاتووە. پێکدێنن ڕاگەیاندنەکان لەسەر شێوەی ئەرچکار واتە لەسەر شێوەی چ؟ لەسەر شێوەی دەمار ڕاگەیاندن. بۆچی؟ چونکە ڕۆشنە وەرگرەکان، ڕۆشنە وەرگرەکان کە بریتین لە خانە قوچەچەکان و هەروەها خانە چرکەیەکان، فرمانیان وەرگرتنی وریاکەرەوەکانە، کەواتە وێنەکەی کە دەبین ئەو وێنەیە دەگۆڕن بۆ ئەرکی کار، واتە دەمار ڕاگەیاندن لە ڕێگەی بینینی دەمارەوە دەگوازێتەوە بۆ چێندرێ، دەگوازێتەوە بۆ قەدی دەماغ، پاشان لانک، پاشان بۆ پشتە پل لە توێکل مێشک لەوێندرێ بە شێوەی وێنە لێک دەدرێتەوە. بەڵێ پرسیارێکمان هەیە دەرێ چی شێوەی هاوێنە ڕێک دەخات قوتابیانی خۆشەویست؟ ئەمە باسمان کرد گۆتمان ڕەنجێنە ماسولکەی پێوەبەندە، لەناو ڕەنجێنە ماسولکە هەیە، ئەو ماسولکە دەست بەسەر فراوانبوون و تەسکبوونەوەی بیربردا دەگرن. بە هەمان شێوە هاوێنە ماسولکەی پێوەبەندە، ئەم ماسولکانە دەست بەسەر شێوەی هاوێنەکە دەگرن کە قۆقزەکەی زیاتر بێت یان کەمتر بێت. کەواتە چی شێوەی هاوێنە لە چاودا ڕێکدەخات؟ ئەو ماسولکانەی کە بە هاوێنەوە بەستراون شێوەی هاوێنەکە ڕێکدەخەن بە جۆرێک کە تیشکی ڕۆشنایی هاتوو بۆ ناو چاو بشکێتەوە و دەیخاتە سەر تۆڕە. ئەمە دووبارە وێنەیەکی چاوە، ئەم وێنەیە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست. دێینە سەر ئێستا چینەکانی چاو. چاوی مرۆڤ لە سێ تەبەقە پێکهاتووە قوتابیانی خۆشەویست، سێ تەبەقە پێکهاتووە. تەبەقەی یەکەم چینی دەرەکیە، تەبەقەی یەکەم کە چینی دەرەکیە ئەویش چینی ڕەقەیە کە باسی لێوە دەکەین لێرانە. بەڵێ قوتابیان چینی دەرەوەیە، ئەمە چینی دەرەوە، چینی دەرەوە، کەواتە یەکەم چین ڕەقەیە، چینی دەرەوەیە. چینی ناوەڕاست دووەم چینە کە بریتیە لە چینی ناوەڕاست کە بریتیە لە کۆڕۆید. چینی ناوەوە چینی ناوە بریتیە لە تۆڕە. کەواتە چینەکانی چاو، تەبەقەکانی چاو لە سێ چین پێکهاتووە، چینی دەرەوە بریتیە لە ڕەقە، چینی ناوەڕاست کۆڕۆیدە و چینی ناوە تۆڕەیە. وتمان تۆڕە زۆر زۆر هەستیارە بۆ ڕۆشنایی، بۆ؟ چونکە ڕۆشنە وەرگرەکان کەوتوونەتە تۆڕە کە بریتین لە خانە چرکەیەکان و هەروەها خانە قوچەکیەکان. ئەمە دەربارەی چینەکانی چاو. بەڵێ. دێینە سەر خانە چرکەیەکان و هەروەها خانە قوچەکیەکان لە تۆڕەدا. گوتمان لە تۆڕە دوو جۆر هەیە، خانە چرکەیەکان، خانە قوچەکیەکان. لە تۆڕەی چاوی مرۆڤدا چەند جۆر لە ڕۆشنەوەرگرەکان هەنە، خانە چرکەیەکان، خانە قوتوچەکان. یەکەم باس لە خانە چرکەیەکان دەکەین. خانە چرکەیەکان قوتابیانی خۆشەویست ئەمانە دەمارە خانەن، هەستەوەرگرن. فرمانیان وەرگرتنی ڕۆشناییە، پاشان دەیگۆڕن بۆ ئەرکی کار، ئینجا لە ڕێگەی بینینی دەمارەوە دەگوازێتەوە بۆ مێشک. کەواتە وەرگری ڕۆشنایین عیبارەن لە دەمارەخانە لە تۆڕەی چاودا هەن، فرمانیان وریاکەرەوە ڕۆشناییەکان وەردەگرن، ئەمە فرمانی یەکەمە قوتابیان زۆر زۆر مهمە، یەعنی ئێستاکە لە نێوان خانە چرکەیەکان و خانە قوچەچەکان فرمانێک هەیە هاوبەشە، ئەو هاوبەشە چیە؟ هەردووکیان ڕۆشناییەکان وەردەگرن و هەردووکیان ئەم ڕۆشناییانە دەگۆڕن بۆ چ؟ دەگۆڕن بۆ ئەرکی کار، ئینجا لە ڕێگەی بینەری دەمارەوە دەگوازێتەوە. کەواتە فرمانی یەکەمیان ڕۆشناییەکان وەردەگرن دەیگۆڕن بۆ ئەرکی کار، واتە دەمار ڕاگەیاندن. بۆ ئەوەی دەماغ بتوانێت لێکدانەوەی بۆ بکات. وە هەروەها فرمانی دووەمیان چییە خانە چرکەیەکان؟ بۆیەی ڕۆدۆپسینیان تێدایە، سبغەیەکیان تێدایە پێی دەڵێن ڕۆدۆپسین تێدایە کە ڕۆشنایی کاری تێدەکات وا لە خانە چرکەیەکان دەکات کە وەڵامی ڕۆشنایی کز بدەنەوە. کەواتە دووەم فرمانی خانە چرکەیەکان چییە؟ وەڵامدانەوەیانە بۆ ڕۆشنایی کز، بۆیەی ڕۆدۆپسینیشیان تێدایە. دێنە سەر جۆری دووەم لە ڕۆشنەبەرگەکان، Cones، واتە خانە قوچەکیەکان. خانە قوچەکیەکان وەرگری ڕۆشنایین، وەرگری ڕۆشنایین لە تۆڕەی چاودان، فرمانیان، ڕۆشناییەکان وەردەگرن، دەیگۆڕن بۆ دەمار ڕاگەیاندنەکان، ئینجا دەگوازرێتەوە بۆ دەماخ، وەکو فرمانی یەکەم. فرمانێکی کەشمان هەیە، ڕۆشنایی درەوشاوە کاریان تێدەکات، کەواتە ڕۆشنایی درەوشاوە کاریان تێدەکات. فرمانی دووەمیان بەشداری دەکەن لە بەرهەمهێنانی وێنەی ورد، وێنەی ورد. وە خاڵی سێیەمیان وەڵامی ڕۆشنایە جیاوازەکانە، واتە ڕەنگە جیاوازەکانیش دەدەنەوە. وە هەروەها گوتمان وریاکەرەوەکانیش وەردەگرن دەگۆڕن بۆ دەمارە ڕاگەیاندن. کەواتە چوار فرمانمان هەیە لە خانە قورسەکیەکان. پرسیارێکی وزاریمان هەیە قوتابیان لێرەرا چی دەڵێ لەو پرسیارە؟ بەڵێ بەڵێ قوتابیان دەرێ خانە قوسەچەکان بەوە جیا دەکرێنەوە بە ڕۆشنایی درەوشاوە کار تێدەگرن ئەمە ڕاستە یەک لە فرمانەکانیت دووەم لە بەرهەمێنانی وێنەی ورددا بەشداری دەکەن ئەمەش ڕاستە وەڵامی ڕەنگە جیاوازەکانیش دەدەنەوە هەر ڕاستە ئەگەر یەکێش کەش هەبایە ڕۆشنایی دەگۆڕن بۆ دەمار ڕاگەیاندن ئەمیش ڕاست بوو کەواتە لە وەڵامدا دەرێین دی ڕاستە هەموو ڕاستە. خاڵەش کەمان هەیە ڕوو لێکچوون لە نێوان خانە چرکەیەکان و خانە قوسەچەکان چیە؟ هەردووکیان ڕۆشنە وەرگرن هەردووکیان دەکەونە سەر تکۆڕە لە وەڵامدا نووسرایە دەکەونە سەر تۆڕە ئەمە وەڵامی ڕاستە وەڵامی ڕەنگە جیاوازەکان دەدەن نەخێر وەڵامی ڕەنگە جیاوازەکان بدەنەوە تەنها تایبەتە بە خانە قوسەچەکان خانە چرکەیەکان پەیوەندیان بەیەکەوە نییە ڕۆدۆپسینیان تێدایە ڕۆدۆپسین دەکەوتە خانەی چرکەیی بەڵام ناکەوتە خانەی قوچەکی وەڵامی ڕۆشنایی کز دەدەنەوە، وەڵامی ڕۆشنایی کز تایبەتە بە خانە چرکەیەکان، کەواتە ئەوەی خاڵی لێکچوون لە نێوان هەردووکیاندا هەیە، هەردووکیان ڕۆشنە وەرگرن دەکەونە سەر تۆڕە. ئەمە دەربارەی دوو پرسیاری وزیاری بوو دەربارەی خانە چرکەیەکان و خانە قوچەکیەکان. بەڵێ باس لە خانە قوچەکیەکان دەکەین قوتابیانی خۆشەویست. خانە قوچەکیەکان سێ جۆر لە خانەی قوچەکیمان هەیە، سێ جۆر لە خانەی قوچەکیمان هەیە، هەر جۆرێکیان هەر جۆرێکیان بۆیەی تایبەتی خۆی تێدایە، بە واسطەی ئەم بۆیە تایبەتانە دەتوانن درێژە شەپۆڵە جیاوازەکانی ڕۆشنایی هەڵمژن. کەواتە لێرەدا مرۆڤ بەهۆی بوونی خانە قوچەکیەکان دەتوانێ شەبەنگی میدراو لە ئاسماندا بناسێتەوە، کەواتە هەموو ڕەنگەکانی پەلکەزێڕین لە ئاسماندا مرۆڤ دەتوانێ لێکیان جیا بکاتەوە بەهۆی بوونی جۆرە جیاوازەکان لە خانە قوچەکیەکان. کەواتە لێرە پرسیارێکمان هەیە دەلێت چۆن لە توانای مرۆڤدا دەبێت، ئەم پرسیارە پرسیارێکی وزاریە، دەبێت کە ڕەنگەکانی شەبەنگی بینراو بناسێتەوە، لە توانای مرۆڤدایە ڕەنگەکانی شەبەنگی بینراو بناسێتەوە بەهۆی بوونی خانە قوچەکیەکان، چونکە سێ جۆرن هەر جۆرێکیان بۆیەکی تایبەتی تێدایە دەتوانێت درێژە شەپۆڵە جیاوازەکانی ڕۆشنایی هەڵمژێت، چونکە شەپۆڵەکانی ڕۆشنایی جۆریان جیاوازە هەریەکە و درێژی تایبەتی خۆیە، بەهۆی بوونی خانە قوچەکیەکان دەتوانین هەموو جۆرەکانی شەپۆڵی ڕۆشنایی هەڵمژێت و هەروەها بیانناسێتەوە. لە تۆڕەی چاودا گوتمان مرۆڤ سێ جۆر خانە قوزەکییەن، هەر جۆرێکیان بۆیەکی دیاریکراوی تێدایە و دەتوانێت درێژە شەپۆڵەکانی ڕۆشنایی بمژێت، کەواتە بۆیە مرۆڤ دەتوانێت شەبەنگی میدراو بناسێتەوە. دێنە سەر ئاخر شت دەربارەی بینین، ئەویش چییە؟ ڕێبازی میکانیزمی بینینە، مرۆڤ چۆن دەبینێت؟ لە سەرەتادا لە وێستگەی یەکەمەوە لە چێ دەست پێ دەکەین قوتابیان؟ ڕۆشنایی یەکەم جار کە دەچێتە چاو بە چینێکی پارێزەری ڕووندا تێپەڕ دەبێت، ئەویش بریتییە لە کۆرنیا. پاشان دەگوازێتەوە ڕۆشنایەکە بۆ کوێ؟ بۆ بیلبیلە. گوتمان بیلبیلە دەرچەیەکی بچووکە دەکەوێتە ناو ڕەنجێنە. بۆیە ڕۆشنایی لە ڕێگەی بیلبیلەوە دەچێتەوە چێن دەرێت دەچێتە بەشی ناوەوەی چاو. بە ڕۆشنایی کز فرەوان دەبێت، بە ڕۆشنایی بەهێز تەسک دەبێتەوە. پاشان دەگوازێتەوە بۆ هاوێنە. فرمانی هاوێنەش گوتمان تیشکی ڕۆشنایی کۆ دەکاتەوە دەیخاتە سەر تۆڕە. پاشان دەگوازێتەوە بۆ تۆڕە. لە تۆڕە دوو جۆر خانەمان هەیە، خانە چرکەیەکان، خانە قوتەکیەکان. پاشان وریاکەرەوەکان دەتوانین بلێن ڕاگەیاندنەکان دەگوازرێنەوە بۆ بینی دەمار. لە خانە قوچەکیەکان و خانە چرکەیەکان ئەم کارتێکەرە دەگۆڕن بۆ دەمار ڕاگەیاندن. پاشان ئەو دەمار ڕاگەیاندنە بە بینینە دەمار دەگوازرێتەوە بۆ ناوەڕاستە دەماغ کە بریتیە لە قەدی دەماغ. پاشان بۆ لانک کە بەشێکە لە نێوانە دەماغ ئینجا دەگوازرێتەوە بۆ ناوچەی بینین کە بریتیە لە پشتە پل لە توێکلی مێشک. ئەمە ڕێبازی بینین بوو کە زۆر زۆر گرینگە. پرسیارێکی وزاریمان هەیە ئەم پرسیارەش هەر دەربارەی ڕێبازەکانی بینینە کە وێنەی ڕۆشنایی بۆ یەکەم جار قوتابیان ئەلێرە ورد بن دەرێ ڕۆشنایی بۆ یەکەم جار بە بۆشایی دا دەڕوات لە کۆتاییشدا دەکەوێتە سەر تۆڕە هەمومان دەزانین ڕۆشنایی یەکەم جار بە چینێکی پارێزەری ڕووندا تێپەڕ دەبێت کە پێی دەڵێن چ کۆرنیە پاشان لە کۆتاییدا ئەم ڕۆشناییە دەشچێتەوە بۆ سەر تۆڕە کەواتە لە وەڵامی ڕاستدا دەرێین ئەی ڕاستە کەواتە یەکەمیان ئەوە دەبتە کۆرنیە ئەمەش دەبتە چ؟ ئەمەش دەبتە تۆڕە کە هەستیارە بۆ ڕۆشنایی. بەڵێ. نەخۆشیەکمان هەیە پێی دەلێن نەخۆشی ڕەنگکوێری، نەخۆشی چ؟ ڕەنگکوێری. وتمان سێ جۆر لە خانەی قوچەکیمان هەیە، لە کاتی نەبوونی یان تێکچوونی یەکێک لە خانە قوچەکەکان، مرۆڤ ناتوانێ جۆرە شەپۆڵێکی ڕۆشنایی هەڵمژێت بە تایبەتی سوور و هەروەها سەوز، ناتوانێ لێکیان جیا بکاتەوە، ئەم نەخۆشیە پێی دەلێن ڕەنگکوێری. ڕەنگکوێری لە داهاتوودا باسیشی لێوە دەکەین، سیفەتێکی بۆماوەییە لە باوانەوە بۆمان دەمینێتەوە، کە هۆیەکەی بۆ هێلێکی بەزیوە دەکەوتە سەر کرۆمۆسۆمی X بەڵام ئەوە لە بەندی نۆیەم ان شاء اللە باسی لێ دەکەین بەڵام لێرانە ڕەنگ کوێری چیە نەخۆشیەکە نەخۆشیەکە کە خاوەنەکەی واتە کەسی توشبوو ناتوانێت ڕەنگە دیاریکراوەکانی سوور و سەوز لێک جیا بکاتەوە هۆیەکەی چیە تێکچوونی یان نەبوونی یەکێک لە خانە قوچەکەکانە تێبینی، هەر وەرگرێکی ڕۆشنایی وەڵامی ڕۆشنایی لە یەک شوێنی بواری بینین دەداتەوە، لە کوێ دەرێ؟ لە ڕۆشنە وەرگرەکان، کە ڕاگەیاندنەکان بە لە قووڵترین چینی تۆڕەوە دەگوازێتەوە بۆ ڕووی تۆڕە، وەکو تێبینیەکە. هەنگاوەکانی تێپەڕبوونی، ئاخر شتمان هەیە قوتابیانی خۆشەویست دەربارەی بینین، هەنگاوەکانی تێپەڕبوونی ڕۆشنایی بە چینەکانی چاو تا دەگاتە پشتەپلی توێکڵی مێشک. لە سەرەتادا گۆتمان ڕۆشنایی سەرەتا بە کۆرنیە تێپەڕ دەبێت، پاشان دەگوازێتەوە بۆ بیلبیلە، پاشان دەگوازێتەوە بۆ هاوێنە، لە هاوێنەش دەگوازێتەوە دەشچێتەوە بۆ سەر تۆڕە، لە تۆڕە دوو جۆر خانەمان هەیە، خانە قوچەکیەکان و خانە چرکەیەکان، ئەم ڕۆشناییە دەگۆڕن بۆ چ؟ دەگۆڕن بۆ ئەرچکار، واتە دەمار ڕاگەاندن، پاشان لە ڕێگەی بینینە دەمارەوە دەگوازێتەوە بۆ چێندرێ بۆ قەدی دەماخ تێپەڕ دەبێت، پاشان لە قەدی دەماخ دەبێتە دەمار ڕاگەیاندن وتمان دەگوازێتەوە بۆ تۆڕە، لە تۆڕش بۆ بینین دەمار، بینین دەماریش گوتمان بۆ چێندرێ بۆ قەد، پاشان بۆ لانک و هەروەها پاشان لە لانک دەگوازێتەوە بۆ ناوچە تایبەتمەندەکان لە توێکڵی مێشک ئەویش بریتییە لە پشتەپل لەوێندرێ لێکدانەوەی بۆ دەکرێت بە شێوەی وێنەی مانا دار. بەڵێ قوتابیانی خۆشەویست لێردا هاتینە کۆتایی وانەی ئەوڕۆ تا وانەیەکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.